هەلۆ کاک عەباس باشی؟ باشی برام کێ جەنابت؟ حە کورە من دوو ڕۆژە قسە لەگە تو دەکەم تۆ بە من دەلێ کێ جەنابت؟ ئەمە سەعدیمە سەعدی بەزاز. ئا قوماش فرۆشەکەی دەرێی؟ ئای ڕەحمەت لە داک و لە بابت کاکە ئەوە ئەمە لە مالێن گۆینە والەکە کوڕەکەت دانیشتینە گۆتم بینیە ئەو نەخۆشەمان و عیلاج کەی. وەڵا برا من عاجۆ مەرانم. هەک زڕی کەرت و چاوتە. ئەوە چت گۆت؟ ئێ کورە هیچ هیچ یەعنی دەرم کوو چویە عاجۆ مەران دە توت مەوعید لەگەر من نەبوو. بە پەلە تەلەفۆنەکم لۆ هات ئەمش چوومە ئاوایی کوێخا پشتی وەرگەڕاو بۆی چاکەم و دەگەڕێمەوە. کورە چاوەکەمە تو مەوعیدت لەگەڵ مایە وەرەوە وەرەوە هەر ئێستا وەرەوە. تۆزە شتی دێمەوە ئالەم دەستمە تەواو بووم دێمەوە. ها وەدەزای لە شاوێسی درێ هەوتەم نەما ئێستا دێمەوە کورە تو عاجی ئۆمەرانی وەرەوە بەقوربانت دەبم وەرەوە. کاکە سەبرەکم لێ بگرە ئێستا دێمەوە دەی خواحافیز. ڕەشید وەی دەوەمەکە کاکە دەوەمەکە لە سووتام کاچ ئێستا کەوا من دەڕۆم هەندێک ئیشم هەیە ئەوە با ڕەشید لەکەمی دەهام باشە. بۆ کوێ ڕۆی کاکە بە تەنیا؟ سەعدی بەزێ ئێستا عەباس بەیتار دێ ئێستا عەباس بەیتار دێ ئەتەوێ بکەوێتەوە بە سەرما؟ سەعدی ها گیان ها بەجێ مێرە سەعدی. دەهام گیان ئەوە ڕەشیدی برات لەکنتە فەرقی چیە چی براتە؟ سەعدی بەرێ نەڕۆیتەوە وەی. فەرموو فەرموو یەشار گیان فەرموو. زۆر زۆر سوپاس. بەخێر بێ یاخوا وەرە باوکم وەرە. ئەی کوا سەعدی؟ یەتەوە یەتەوە. کاک سەعدی تکایە. باشە کاک سەعدی لە کوێیە؟ لە دوکانە کابرا تاجرە خەریکی بزنس و تیجارەتی خۆیەتی. تاجر باش دەزانم لە کوێیە. زۆر ناشرین قسە ئەکەی ئەزانی. زۆر جوان قسە ئەکەی تۆ. لەسەری مەڕۆ یەشار گیان وەرە باوکم بڕۆ ژوورۆ بڕۆ بەقوربان بڕۆ. یاخوا بەخێرهاتی ئامۆزا. زۆر زۆر سوپاس ئامۆزا گیان ئامۆژن گیان. قوربانم یەشار گیان بەخێر بێ یاخوا بژی. سوپاس دەکەم. بەخێر بێ یەشار. باشی بێژەن گیان. دایکت چۆنە بە ساقە باوکت چۆنە. دەستت ماچەکە قوربانی بم ئەزیزی ئامۆژن گیان. ئەی کوا سەعدی دوو قسەی خۆشمان بۆ بکە. یەکەم کاک سەعدیە دووەمیش کاک سەعدی مستەر بینە چارلی چاپلینە عادلی مامە قسەی خۆشت بۆ بکە ئەسڵەن ئەگەر بێش ئەگەر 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 مەجال هەبێ دە دەقە زیاتر دانیشێ دە دەقە لە بازاڕ نەبێ بازاڕ تێکەچێ. سەعدی سەعدی وای لێ هاتووە ئەی کوا وەڵڵای ئاخر وا نابێ ئەبێ پیاوێک لەو ماڵە بێ. یانی چی یەشار ئەو قسەیە؟ خوا ئیتر یەشار گیان بەقوربان ئیشی داوای لێبوردن ئەکەم بەخوا تۆم نەبینی زۆر وتیژی ئەوەنەی. باوەڕکە هەتا مودەیەک پێش ئیستا هەر تەلەفونی کردوە وەرە شەڕم کردوە لەسەرم کەرەوە کەم لەسەرم کردیتەوە؟ دە باسی مەکە حەیام مەبە دڵنیای لە بازاڕە مێردەکەت؟ ئێوە کەی قسەیەکی قابلە مێرمە نەزانم ئەچێ بۆ کوێ و چیەکا؟ یان یان چی؟ وەڵاهی کونی مەکە کون چێوە. ئێ ئەچین ڕۆڵە گیان چین نان حازر کەین بەقوربان یەشار گیان هەستە کچم وەرە. خواردن ئێ هەموو ڕۆژ ئاو بچووکە بیتەوە ئەڵێی لە ئاویان داوی. کچێ وەرە قوڕی دنیا بە تەپڵی سەرم ئێستە لە کوێیە؟ دایکە گیان ئەوەنە تەلەفۆنی بۆ کەم هەر جوابم نایاتەوە. ئادەی ئاتۆ بۆم پێم بڵێ پێم وت ئەخیر جار وتی یەکسەر بێیتەوە؟ پێم وت وتم یەشارێ سەعدی گیان زوو بگەڕێرەوە ماڵ وتی باشە. جا کەسیش نا یەشار عەینەن دایکی نەرمین بیرتە بردم لە بازاڕ بینیمی بردمیە سوچێکەوە چۆن قسەی بۆ کردم ئێستا ئەمیش عەینەن ئەوە. وەڵا حەیامان ئەچێت ڕێک وەکو تەپڵ و دەهۆڵ ئێ دە بۆی بکە بۆی بکە دە بۆی بکە بۆی بکە نان و چێشتەمی سارد بۆ کەس نازانێ ئێستا لە کوێیە. بۆسە با تەلەفونێکی بۆ بکەم. خوا گیان. ئەلو سەعدی ئەوە تۆ لە کوێی؟ ئەوە لە ڕێگامە. لە کوێمە؟ ئێستا دێم. لە ڕێگای. سەعدی من پێم نەوتی زوو وەرە وانە یەشار هاتووە؟ کاکە خۆ بە تەیارەی نایەم بە سەیارەی دێم. باشە سەعدی گیان خێرا وەرەوە هەرچ ئیشێکە هەیە وازی لێ بێنە بەخوا حەیا و شەرەفمان ئەچێ ئەو خواردنانەش هەمووی سارد بۆتەوە. نا نا خەمت نەبێ. ئاخر زوو وەرە وانەیە. بەسەر چاو بەسەر چاو.